چرپەی ڕۆح کورتی لە شیعر. زۆری نەبرد بگەمە کۆتا، لە چاوتروکاندنی ژیاندا زۆر فێر بووم و تێگەیشتم کەم دەزانم نابمە زانا، گەڕامەوە بۆ سەرەتا. ماندوو بووم لە گەڕان، کامیان یەکمان دەخات، کامیان لە یەکمان دەکات، مردن یان ژیان. خۆم لە ڕابردوودا دەژیم، چۆن چیرۆشی ئێستام دەبێ کە ڕاهاتم بە ژینی تاڵ، کامەرانی تەمەن دەچێ. کورتە ژین زۆری شیرین، تەنیا جێیەک بۆ ئەوین، بۆچ بپرسین ئێمە چین، میوان نین لەسەر زەمین، تو لە ڕێ تێدەپەڕین. لەو ڕێیانەی ژیان من سەفەرم پێدا کردوون، گەڕانەوە بۆ نیشتیمان سەرسامترین بوون. لەسەر چیایەک بەتاقی تەنیا دارێک ڕواوە، تەنیایی مرۆڤ هەمیشە دەژی و هەر لەبەر چاوە.